ئەماندارەتی سپۆرێکی بواری شوێنەوارمان کردووە لەبەرەوەی کە توانیبێتی لەسەر یەکێک لە بابەتە هەر گرنگەکان کە تایبەتە بە مێژوویەکی یەکجار کۆن تایبەت بە سەردەمی ئاشوریەکان کتێبێک بنووسێت کە ئەم کتێبە لە وڵاتی ئەڵمانیا بە زمانی ئینگلیزی چاپکراوە لە ئێستایە لە کاتێکە هێشتا کتێبەکە نەگەیشتووەتە دەستی خۆی زۆرێک لە زانکۆکان بە خۆشحاڵیەوە لە وڵاتانی پێشکەوتوو لە ئێستایە بەدەستیان گەیشتۆ لە کتێبخانەکانیان و ئەم کتێبە بێگومان دەزانن کاتێکە بکرێت بە زمانێک بەدەر لە زمانی کوردی چاپ بکرێت نیشانە دات کە تا چەند دەتوانێت گرنگی هەبێ و لەگەڵیشە توێژینەوەیەکی دیکەی ئەنجامداوە توێژینەوەکە تایبەتە بە ئەم ناوچەی کە بابڵین شوێنی سلێمانی و دەوروبەریەتی لە ماوەی 3000 ساڵ پێشتا توێژینەوەکە ناوی ئابووری وڵاتی زاموا لەژێر ڕۆشنایی دەقە مێخیەکاندا کە ئەم توێژینەوەیش هەر لە زانکۆی سلێمانی بەڕێزیان ئەنجامیان داوە پێشکەشیان کردووە و بۆی کە هەم لەسەر ناوەڕۆکی کتێبەکە لەسەر ئەوەی کە بۆ نمونە وڵاتانێکی پێشکەوتووی ئەوروپی لە ئێستایە خەریکن کتێبێک سوودوەر ئەگرن کە توێژەرێکی کورد لەسەر شارستانیەتێکی کۆن لە ئەم سەردەمی بابڵێن 3000-4000 ساڵ بێت لە ئێستای نووسیڤیەتی و کۆمەڵێک بابەتی نوێتیە باس کردووە گرنگەکەی چۆنە لەگەڵیشە لەسەر ناوەڕۆکی توێژینەوەکەش هەر بە هەمان شێوە زانیاری وەرەگرێت هەر بۆ یەڕێنە لای بەڕێز دکتۆر دڵشاد زاموا کە بەڕێزیان پسپۆڕی بواری شوێنەوار دکتۆر دڵشاد سڵاوت لەبێ زۆر زۆر بەخێربێ دکتۆر سڵاوەش لە بینەران و بیسەرانی بەڕێزیش بەخێراتی بەیانیت باش سپاس بەیانیەوەش باش دکتۆر جا بەڕێزە شوێنەوارناسی بێگومان هەم بۆ نووسینی کتێبەکە هەم بۆ نووسین یان با بڵێن کۆکردنەوەی داتا و زانیاری بۆ توێژینەوەکەت ئەبێ زۆر سەردانی شوێنەکانت کردبێت جا پێش ئەوەی هەر باسی توێژینەکە و کتێبەکەمان بۆ بکەیت باسی ئەم گەشتە شوێنەوارناسیانەی خۆتمان بۆ کە سەردانی کوێت کردووە بۆ کتێبەکە سوودت لە کامێک لە ناوچەکان بینیوە کە لەوانەیە مێژوویی بووبێتن لە کوردستان بەڵە من ئێستا 23 ساڵە شوێنەوارناسیم دەست کردو بە خوێندن و پاشان کە تاوام کردو مامۆسای زانکۆ بووم و خۆشبەختانە لە مای ئەم 23 ساڵەیە زۆرێک لە ناوچەکانی باشووری کوردستان زۆربەی هەر شوێنەوارەکانی گەڕاوم بەشێکی گرنگ لە شوێنەوارەکانی تری کوردستانی گەورەش لە هەر چوارپارچە گەڕاوم بێگومان ئەمە کاتێکی زۆری وێ بەڵام لەبەرەوەی کە خۆشەویستی بۆ شوێنەوار بۆ دۆزینەوەی ڕەگ و ڕیشەی شارستانی باپیرانی خۆمان ئەمە هەندێک بۆ کە هیچ کات هەستم ئەماندوبوون نەکردووە بۆیە ئەم گەڕانانە بێگومان جۆراوجۆر بوون هەندێکیان سەردانە بۆ منە کاتی قەڵایەکی کۆن بەجێ ماوە تەمەنێکی دێرینی هەیە وەکو شوێنەوارناس یەکەم جارە چیت بە تەنیایە لەگەڵ هاوڕێکانی یان لەگەڵ تیمە بیانیەکان کە چونکە شارستانێتی خۆمان لە هەموو جیهانە ئەخێندرێت بۆ کاتێکە ڕۆی ئەم شوێنەوارانە دۆزیتەوە و تۆماریەکەی بۆ یەکەم جار و راپۆرت و توێژینەوەی لەسەرەکەیت بەڕاستی خۆشێکی تایبەتی هەیە و لە هەمان کاتیشا وەکو شوێنەوارناس بە تایبەت من ڕێبازێکی وردم هەڵبژاردو ئەویشەوەیە کە بێ کاتی توێژینەوەی زانستی شوێنەواریەکی پڕ و تێر ئەکەین ئەبێت چوار ڕێگەزی سەرەکی بەکاربێنین کامە هەم لەم توێژینەوەیە هەم لە کتێبەکە کارم لەسەر کردو ئەویشەوەیە یەکەم ئەو بەڵگە مادیە شوێنەوارانەی لە دەشت و دەر و شاخ و تەنانەت لەژێر شاری سلێمانی شاهن بیان بینی بیان دۆزیتەوە و لێکۆڵینەوە لەگەڵ لەسەر بکەیت و مێژەکەیان ساخ بکەیتەوە بێگومانە مێژوو ساخکردنەوەیش پێویستی بە شتی ترە دواتر دەقەمێخەکان بزانی لە دەقەمێخەکانە بۆ منە کاتێک شوێنەوارێ شاری قەڵاکی کۆنە دۆزیتەوە لە دەقەمێخەکانە باسکراویانە بۆ ئەبێ بگەڕێتەوە بۆ ئەرشیفی هەموو پاشایانی میسۆپۆتامیا و زاگرۆسی دێرین ئەو دەقەمێخیانەی کە دۆزرانەتەوە کۆنتر دۆزرانەتەوە وەرگێڕدراون چونکە ئەرشیفێکی گرنگ لە دەقەمێخەکانی هەر چوارپارچەی کوردستان هەیە ئەم دەقەمێخیانە وەرگێڕدراوەکو خۆی دانراون بۆیە مادەیەکی خاون ڕاستەخۆ ئەمە شوێنەوارنازەچینەوە سەری زۆر کاتیش هەتا خوێندنەوە مێخ ەکانی ڕاستەکەینەوە چونکە ئێمە خەتی مێخیش خۆشبەختانە زیاتر لە 22 ساڵە کە زۆربەی خەتە مێخەکانمان خوێندووە و هەتا زمانی ئارامی ئەبری ئەوانە چەند کۆرسی تایبەتمان خوێنە زمانە دێرینەکانی کوردستان ئیسۆمەری بابلی ئاشووری ئۆرارتی خووری ئەیلامی میدی فارسی کۆن ئارامی کۆن و نوێ ئەبری ئەمانەمان هەمی خوێندوو بەڕاستی بەڵام لە هەمان کاتیشا لەبەرەوەی زمانی دێرین و مردوم هیچ کاتی دیعاوە ناکەین ئێمە تەواو شارەزاین لەو زمانانە چونکە خوێندنەوەی زمانی دێرین
بەڕاستی کاتێکی وردی ئەوێت بەلە هەمان کاتیشا خۆشبەختانە تا لە ناو شاری سلێمانی لەگەڵ هاوڕێکان و مامۆساکانی بە شوێنەوار خوێندکارەکانی بە شوێنەوارە شوێنەوارێکی دێریمان دۆزیێتەوە چەند دەقێکی مێخی نووسینی بزماریمان دۆزیێتەوە کە تەمەنێکی 3500 ساڵەی هەیە ئەوش ئینشاڵا لە داهاتوویەکی نزیکە زانکۆی سلێمانی وەکو گرنگترین دۆزینەوەی زانکۆکەی کۆنگرێی ڕۆژنامەوانی بووکە جا ئەمە بەڵگەی دووهەمە بەڵگەی سێهەمیش کە زۆر گرنگە بەراوردکاریە ژیانی دێرین و ژیانی ئەمڕۆ بۆ نمونە من چوم چاپێکەوتنم لەگەڵ بە تەمەنەکان کردووە کاروانچی ئەو توێژینەوەی کە کوردی باسی ئابووری وڵاتی زامواکە لە ناوچەی سلێمانی دێرین ئەو کاروانچیانە چەند ڕۆژیان پێچووە بە ئەسب ڕۆیشتون بە ماین بەگوێ درێژ لە کوێر لایانداوە لایکانیەکان کاروانسەراکانیان چۆن بۆ چیان خواردووە پارەیانداوە پارەکەیان چەند بووە چەند فلس بووە چەند قڕان بووە بۆ ئەوی بەراوردی کەم چەند ڕۆژیان پێچوت بۆی بەراوردی کەم لەگە کۆنا چۆنە تەنانەت ئێستا هەندێک لە وێنەکان دەرەکەوێت کە لە دەقە مێخەکان پاشا ئەڵێت 26دا لە ڕووباری زێی بچوو پەڕیمەوە منم دەقەم کاتی خۆی لە هۆڵەندا لە کورسێکا خوێندووە کاتێک کە دەقەکەمان خوێندەوە هەموو خوێندکارە بیانیەکان پێکەنین وتیان ئەمە شتێکی بێمانەیە منی بە مامۆساکەم وتم لەبەرەوەی من لە ڕووبار لەو ڕووبارەیە بەو دۆڵ و دەربەنانەی ڕۆشتووم شتێکی زۆر بەمانەیە کاتێک کە پاشاڵە 26 دار پەڕیمەوە چونکە لەم لە ئەڕۆیت ڕێگەکە زۆر زۆر باریکە بێتەوە سەیرەکەی دەپڕ شاخێک دێت ناچاری بپەڕیتەوە بۆ ئەو بەر تەنکە بوارێکە بۆیە چەند جارە بێ بپەڕیتەوە تا بەناوی یا بڕۆی جاڕاستی ئەمانە زۆر گرنگە هەتا لە پێش منیشا شوێنوارناسێکی عێراقی خەڵکی موسڵ بووە بۆ ئەوی لەو لەشکرکێشی پاشاکان تێبگا بە سواری ئەسب لێرە ڕۆشە بۆ ڕۆژهەڵاتی کوردستان بە باکووری کوردستان ئەگەڵاتەوە بۆی تێبگا کە ئەم پاشایە بە چوار ڕۆشتووە چۆن بووە چەندێ سەختە گەشتەکەی ئەم ئیشانە بەڕاستی کاری وردیەوێت دوای ئەوە ئەنجا بەڵگەی چوارەمان هەیە زۆر گرنگە ئەویش دیمەنە هونەریەکانە کە لە کۆنا ژیانی ڕۆژانە و ڕێوەڕەسمی ئاینی و چالاکی ئابووری و بۆ نمونە کاتێ پاشا وتوێتی من ئەسبم لە ناوچەکانی زاگرۆس بە تاڵانی بردووە حشتری جووت کۆپارن بە تاڵانی بدووە حشتری کوردستان نەبوو بەس لە ناوڕاستی ئاسیەوە قافڵەی بازرگانی هاتووەتە لای شنۆی ڕۆژهەڵاتی کوردستان پاشای ئاشوری کە چوو بۆوێ بە پاشای شا ئەو شارەی وتووە وتێتی ئەوەم بە باز و سەرانە ئەوێ بۆی ڕەسمیشی کێشاوە جا من ئەم چوار بەڵگەیە مێژووی زارەکی بەڵگە هونەرەکان بەڵگە مێخیەکان و هەروەها بەڵگە شوێنوارەکان تێکەڵ کردووە بۆیە توێژینەوە کە زۆر شتی نوێی تێدایە و هەروەها خوێندنەوەی نوێی تێدایە دکتۆریان ئەوەی کە هەیە بەڕێستان کتێبێک لە دوتوێی 600 لاپەڕەدا بە زمانی ئینگلیزی بڵاوتان کردۆتەوە ئەمە تا چەندە ئەتانەوێت بۆ خوێنەرەکانتان کارێکی زۆر باش بێت ئەوانەی ئەیانەوێت بە زمانی ئینگلیزیش خوێنەری کتێبەکە بن چۆن چۆنی کارتان لەسەر کردووە و پێش دەستپێکی پرۆگرام ئاماژەت بۆ کرد تێگەڵکێشێکی زۆرت کردووە لە دەقەکاندا لەگەڵ وێنەکانە ئەمە چۆن چۆنی کارتان لەسەر کردووە بە شێوازێک خوێنەر تووشی مەلەل نەبێت بەڵێ بگمان ئەم کتێبە کاتێک کە دەستەکەی بە خوێندنەوەی یعنی باز بە باز ڕاتە کێشێت بۆچی چونکە هەموو تەوەر و باسەکانی بە کورتی و هەروەها بە وردی بڕیوەتەوە بەڕاستی وەکو چنین وا بووە کاتێکەیشم لەسەر کردووە بۆ نمونە 300 نامەی دەقی مێخی دەوڵەتی ئاشووری کە بەشێکی زۆری خوێندراوەتەوە دانراوە بەڵام توێژەران وەکو پێویست لەسەر زاگرۆزی شانەکە بۆیە من هەموو ئەو نامانم هێناوە چەند ساڵ وردە وردە دێڕ بە دێڕم خوێنەتەوە بۆ ئەوەی کە هەوڵ بەم لایەنە شارستانیەکانی لێ دەربێنم بەڕاستی شتی زۆر زۆر گرنگی تیا بوو بۆ نمونە ئەی یەکێک لەو شتانەی سەرنجڕاکێش بووە خەڵک لە باکووری دەوڵەتی ئاشووری سیاسەتێکی ڕاگواستنیان هەبوو بۆ نە کاتێ بینیوانە گەلێک هۆزێک زۆر یاخێ بن هەر ڕاست خەڵکی شار و هۆز و هەموویان ڕاگواستەوە بردووانە بۆ نە خەڵکی میدیەکانیان برۆ بە ئەسقەلان بۆ ناوچەی ئیسرائیل جولەکە سامریەکانی هێناوە بە کوردستان ئەمە ساڵی 1915 پێشدان جایکە لەوانە لە ڕۆژهاوی لە باکووری کوردستانەوەیە خەڵکی شارێک هێنن ڕایگوێزن بۆ زاگرۆس پیاوەکان بەجێ ئاهێنن ژن و ناڵەکان بەجێ هێڵن دیارە لانێ جا پیاوەکان لێرە مەقسە زەوی کشتو کاڵیانێنێ ژنیان بۆێنن هەموو شتێ لە ڕۆژهەڵاتی کوردستان جێگیرانەکەم بەڵام ئەوان بە هەمیان ڕائکەن بە باکووری بەلای دەریاچی ورمیە ئەگەڕێنەوە بەلای ژن و ناڵەکانی خۆیان جا ئەو وردە کاریان مەقسەد هەوڵم ماوە ژیانی ڕۆژانیان بۆ نمونە پیاوێک فێڵی کردووە دوکسی خۆی بە کۆیلە فرۆشتووە بەڵام دووکی سەخۆی یاونەتێ مۆری گرێبەستەکەی خستۆتە ناویانە بۆی کە لە قەڵایەکە دەرگاوانی قەڵاو شارەکە هین بێت ئەمان مۆری کڕینی خۆیانیان پێبێت بەو شێوەیە ئیتر زۆر وردەکاری هەیە لە ژیانی ڕۆژانە و کاتایە بۆ نمونە زمانیان ئێستا یەکێک لە دەقەکانە باسیەوە کاڵێ پاشای ئاشووری ئەڵێ ئەو
ورجيران بو بنيرن كسان زمان زاني لولاتي زاموا ايشن بيتي زامنو توما پاشا مهر و ها داوی بازرگان ایک شکره و تو ما هم دوانه با ایشی سیخوری بود چون کلو که اتای سیخوری زور ورده بود مقصد نامکن باسی و اکن چون چاین لدولتی ارارتو بود که لبا کوری کردستان نوزرگی بود تا راندوز و تا راشخلاتی کردستان تا درو بری ورمیه هم دولت زور به حز بود اشوری اکن سیخوری هم نردو بزنن چون شرکن چی اکن حتی جوان لبا بود که لقلاکه باز کرا و تیانه کات دجمنیه اما تارک انتها بفره بارید انجا پلاماری یعنی چکا خلقی ناو تکبون باسی بفر رو بندان کرا زور بردی دکتر امان لدقه بونمون میخیکان لدقه میخیکان زور بوردی باس کرا انجا بو کتیبه کم دامش کرو بسه چوار باش ها یکم شد هاتون جغرافیا و میجوی ام ناو چیم دو بار خندو با کردوا یعنی من بگو من تیجینوی خندکارکانی خوشم بکر هنو تیجینوی کردیشم زور بکر هنو چکه ما براسی و کوهنی نو سر نالین تیجینوی کردی هیچ سودی نید بسپارانی کرد لبواری شون آرناسی میجوا لماعی امنی سده ای رابر دوا زور زور کاریان کردوا خندکارکانی خوم شتی خوشتی منی راست کردو تو بکری نید کاری که زور باشه که خندکارکان توانی میان او تیجینوانیان کردو برستان سوتان بینی و تیجینوکان جابای او تیجینوانا بکاری نو تیجینو رجا کاری نه دقه میخی کنم هنه تو خون چوم او سروشتن بینی و یعنی زور کرد من چوم ات سنوری باکور و باشوری کردستان لو کاتا با دخوا مقصد تو باران بو قصفی تیاره بو چند زر لو کلیو اینا کن ای بینن چوم ات نو کلگی مینا و نزیکتنی شن زر ها بوشوین هیل سالی زر مصرش تا سوار پاگ نکرات او راجی که حرس حدود لگل لانه کن پیان داره کن بشو فل پاکن کرد تو من یکم کس چون بای او شنو عربی بینیم که زیاده لبی سالا کس هیز مرو بیگ نتو تنه دست خوش بود جا دکتر هاو کاد لگل قصه کنی برازن اگر هاو کاران من یارمتی من بین سلاید یک پیش اما بو که براورده که پی ما به لنوان هاو رامانو شوازی درست کنی درگا کن لیک اگل بینا کنی آشوری کن وایا اگر لسر کاملا گلوینا کن با قصب کن بوی که پی من بلی بونمونا ام براورد کاریانه چون ابین ری لوینا کن براورد کاریه کت کردو جنابت ام براورد کاریانه مبسته چی بونمونا چی باز کراوا بلا بس هر لما بعد اسباب کن جا اوا بشی چواره می کتابه که گورتین بشه تی تایبتم کرو با تلر سازی با انمان الو باشه بحثم کردو از هم سقفه که پیوت ری زمالوانی زوربه کز بیانانی رومانی دانی کانتریمی استایی که لسلایده کن بله کانتریمی لکردوستانه بوا جا ایک اگلان هم شهر دیرینه کردوستانه که پیوت را شهری اردینی به زمانی ارارتی خوریه کن واتا اردینی هر بخوی یعنی شهر چون اصل عرب مدینه هست شهری مدینه یعنی شهر یعنی نه شهر یک شله هم کرد جا شهری اردینی شهر دیرین و پیروزی کردستان با اگر برآوردی کن چون لپیش اسلام جزیره عربی مکه شهری که پیروز بود هم شهری اردینش پیروزترین شهری زگراسیکن بود شونه که لکی ها بود لبکوری راندز لنعطوی براد و سراسا خو استاد دیگه پیوتری مجسر لمجسر رو دریجه به تو با سیدکن که دو دیتنی جکن سیدکن مرکزی نحی براد است زلوی او شهر دیرینه بود و من خوشبختانه یعنی زور که لراشالاتی کردستان لبکوری کردستان بود اگر من توانیم حتی بن کستونی پرزگاهکش لیب دوزما و دنگ دانوی که زوری بو کاتی خویل ناشنال جیوگرافی کو زوربی میدیا جهانه کانه با هجده زمان حوالی او دوزینوی لسال 2014 راج یعنی بلاو کراتو دلیر اما زور زور گرنگه چون که او تلار دیرینه شهری اردینی که ایبینن 150 ساله مو پیش کاتی که فرانسیه کان چون لباشوری راجعوی اکری او شهری او شهر اشوریان دوزیه و سیلی اکر دیواری کشککر رازیندره با با شهرانه دجیر کران یکی لان ام شهری کردستان بو که وینکی لسه برد حال کند راه بود. انجا باید ام سال پنجاه سالی راه برد و زور بیت یا جرآن کاتی باید سعی کنم اما تلاری کی چهار قاته. من کنفرانسی که زنکوی کمبریج و زنکوی اسینا کرد ل هالی وزارت خارجی ل شاری اسینا که کرد ل زیاد ل شصت هزار شد ل زنکو کانی آمریکا اروپا و روشالاتی کردستان و باشور و باکور همیو بچ دار بون حتی ل ژاپن و بچ دار بون ل منو تم ایتر بسا اوه تیب گین لوی که اما تلاری چوار قد نیم اما شهرک خویتی ایم اجی استعبین با هورامان با شهرک لدیکانی کردستان و نی اول سبر دیب کشین هر وکو چند قطع درکه بید ایتی بون باز کردن تو که اما دی گوندی روست هیت استع اکیوتا پیش دی و سال اون سا هفته کام اما سا جلال مزید و نی گرتوا راستخو هاوشیوی اوه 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 هلو بین او شاخه 3000 سال همان تلار سازی بردامه لی هورامان بردامه نک تنها خانوکان
لهورامان يتخذ يساش سي بنزره درجاك لنا راسه همان شوازه يتربو يا همو بروفيسور انا واني لبن همي موبايل وكاميرا عندنا رسمي يعني قلت لهم راسي دوزينو كي جرينجا اذا هو هكاركي بو شي قرته بو او قرته وكيمي شنو ارناس حتى تنعد دقم يا اخي كانوا شنو اركان بزني بي بروين اولاد يعني كل سنه ببيني كان هذا صاله جيان بهمان شوازي خوي بردام بو تاو بداخل تقدانه هات که حساب بلوک و اشتانه جگه گرتو تو که نبزستان گرمه بیتو نه به همینی سرده بیتو امو درستان کنی برامه تو روز و پای در جا اوی که هیا دکتور تو ماوی کی زور سرقالی او بوی که ام کتیبا بچاب گینی تو لهمان که تا خوینرانیش بتوان سود من بن پیش دست پیکی پروگرام بست لدولتی آشوری کرد دولتی آشوری ایو سودی کی باشنان لیور گرتو با دوزینوی کاملک بابت پیم خوش خود اماجه بیرکی فرم بله بگمان امپراتوریتی آشوری که من کتاب کم بوتر خان کردوه هاتوم براورد یکم کرو که من یکم جاره طبعا لبواری شنوارناسی تا لهمو جهانه چند کتابی که زور دگمان هن لسر کارلیکی کلتوری تقریبا پیام هیچ کتابی که هم بتنی آنو سرگ نینوسی و زربان انجامی کنفرانس یک بون بون و کارلیکی کلتوری یا نانو ناچکانی دریای ناوراست اما این بر همی کنفرانس یک بز من هاتم بتنی او کتابی نوسی کلتورال انتراکشن و حتی کارلیکی کلتوری با چی کلتوریش ما بجار و شهرستانی حالا بجار که حساب ده خوزور توی جار زور نوسرت علا کردی شاه حالا کن با نبا تخی بردین الان شهرستانی او کلتوری چون که رگز کلتوری کن وردن هر همیان پیه که شهرستانی تک بگینه انجا اکره للادیه که کلتور هبه که شهر نیه و شهرستانی جنیه انجا بای من حتم او رگز کلتوری هنم کرو براور یکم کردو که مزار گرینگه لبینی دژنشینان لەگەڵ چیانشینان بۆچی چونکە دوو کەلتوری جیاواز هەن هەتا ئێستا بەم ئەولادیانەی لە دەشتەکانی گەرمیانن لەگەڵ ئەولادیانەی لە کوێستانەکانی شارباژێر هەورامانن زۆر فەرقانە لە شێوازی تەلارسازی ژیان جلوبەرێک هەموو شتێک چونکە ژینگە و دەوروبەر کاریگەری هەیە جامە لە کۆنی شاهەروا بووە بۆیە دەوڵەتی ئاشووری بە ئاسانی توانێتی دەشتەکانی بکا بەڵام هەموو زستان پاییزی که بفر باری و ربندن با سوای اشوری شکاو بایی که با هر بفر توابت و دو باره الامانگی چوار و پیانز دو باره لشکی کشی دستی بکرتو امشار را همو کت زور توی جرهه زور دکتور انامه هی لکردوستانی شا لولاتین دارو بری شا لسر چی نسرا لداری شا تنها رسر شر و شارا کن نسرا بز من هاتو مورد کاری شهر سانی کنم لو بین دوازی باتا جا اواشتی که زور نیه براستی و کاریگری کلتوری دو شوازی هستون لەگەڵ ئاسۆیی ستونیەکە ئەوەیە کە بۆ نمونە شتێک هەیە لە گەلە دێرینەکانەوە هەزاران ساڵ بە میراتی ماوەتەوە ڕێگەزێکی هونەریە چیرۆک و داستانێکە بۆ نمونە داستانی گلگامێش ئەفسانەیەکە ئەمانە دەمەوە دەم گێڕدراونەتەوە هەنێ جارە دیمەنە هونەرەکان یان ئەکران هەنێ جاریش دووبارە کۆپی کراونەتەوە لە نووسینی مێخیا بە پێی سەردەموو زمانەکان ئەمانە وردەوردە گواستنەوە ئێستا یەکێک لەو شتانی کە زۆر سەرنجڕاکێشە بۆ نمونە پاشایەکی سۆمەری چیرۆکێکە پاشا ئیتانە لە هونەریش ئازۆر ڕەنیاوەتەوە کە کورتەی چیرۆکەکە وەیە پاشا مناڵی نیە بۆی شاهزادەی جێنشینی هەبێ بۆیە خەم زۆرە خوا لاخیرا چێ باڵندەیە کە مار پێوە یا داڵێکی گەورە چاکێ کاتەوە و ئێتە دوای باڵندەکە پێوڵە چیتێ ژەڵێ منە مێ بچوم بەلای خواوەندی ئاسمان بۆی کە داویلێکم ناڵم بێ کوڕێکم بێ شاهزادەی جێنشین بێ ئیتی لە دیمەنە هونەرەکانە زۆر وێناکراوە هەتا لە زاگرۆسی شا لە میسۆپۆتامیا لای سومەرەکان لا کەدیەکان کە لەسەر پشتی باڵندەکان پاشا چێ بۆ ئاسمان بۆی داوای کوڕێ بکە دەقەم یەخیەکە بەشێکی شکا بەس لاخیرا ئازانی کوڕێکی هەیە و شاهزادی زێنشین لە زاگرۆس لە نزیک شنۆر لە گردی حەسەن لو جامێکی زێڕین دۆزراوەتەوە کۆمەڵی ئەفسانەی تیایە داستانی تیایە یەکێ لەوان گلگامێشی تیایە ئەنجا ئەم داستانەی تیایە بەڵام لەم داستانەی ئێرەیە کە دەقی مێخەکەی تا ئاسانە دۆزراوەتەوە ئەبینین پاشا سە کورسیە دانیشتووە ژنەکەی لە ئاسمانە سەر پشتی باڵندێک دێتەوە دوایش لە دیمەنێکی کە ئەبینین پاشا دانیشتووە ژنەکە مەلۆچکەی گەیاتە دەستی زە بەڕاستی من هەت یعنی زۆر سەرنجڕاکێشە لە هەمان کاتیشا بۆ کۆمەڵناسی خەڵکی زاگرۆ زەبێوە تێبگەین بەداخەوە تا ئێستا زۆر جار کە خێزانێک ژنومێ دەگ ناڵێم نابێت زۆر بکات هەر ژنەکان ئێرێ بەلای دکتۆر جا سەیرەکەی لە ئەفسانە کۆنە زاگرۆسێکەشا هەر ژنەکەی ناردووە هەتاوان نەچوو بۆ ئاسمان بە وردی ئەگە باسی کەین لە ڕاستیە لە هەندێک دەقی ترا تێ ئەگەم کە چی ئەمە زۆر زۆر گرنگە چکە هەتا لە زۆر چیرۆک و فلیم کارتۆن ئەو شتانە شای بینین نەتا لە هەنێ فلیمی مێژوویشا سێرەکەی شاهزادەیەک نەخۆشە پێویستی بە گوڵێکی تاقانەیە لە لووتکەی چیایەک لەناو بەفرا ئەو گوڵە ڕوابێت ئەمیش لانەی مەقسە جیایەکی
شتێک بەو شێوەیەکەینە. هەتا ئێستا مەسەت لە ناوچەی شەقڵاوە ئەمە تەوانسێتە پەراوەدی کۆمەڵناسیە و ڕاستی زۆر لە کتێبەکانم نەکردو بوو. ئەگەر ئەو شتانەم کردووە هێنامەتە پەراوێز بۆچی چونکە من باسی سەردەمێکی دێرینەکەم بەڵام ئەمە ئێستا لقێکی نوێی شوێنەوارناسی پێوتری ئەنفرۆ ئارکیۆلۆجی واتە کۆمەڵناسی یان مرۆڤناسی شوێنەوارناسی نوێ کە چۆن بەراوردیانەکەی بۆ نە ژیانی کۆسەری ژیانی مرۆڤی کۆن ولات ئەوانی بۆ شوێ بەراوردیانەکەی جابۆیە زۆربەی کات هەتا ئەو شەخص و شتانەی کە ئێستاش خەڵک بۆ مراس حاصل بوون و نیاز و ئانا چن مناڵ بوون و ئانا لەسەر لووتکەی چیایەکە لەوانەی هەر ئەو جووڵە وەرزشیە بۆ خۆی هۆکارەوە بۆی کە زۆر باشە. دکتۆر کاتە ئەوەی کە جەنابەت هەر لەسەرەتای قسەکانت باست کەوتت بۆ نمونە لەسەر کۆمەڵێک لە زمانە کۆنا مردووەکان بە خۆشحاڵی هەر لە کوردستانی خۆمان لە ئێستای کاری باش کراوە. پێم وابێت جەنابەت هەر لە زمانەکانیش ئەتوانیت لەوەکو پیتەکان خوێنەوەیان بۆ کە بۆ نمونە زمانی مێخی وایە؟ مێخی خەتە بە کۆمەڵی زمانی زۆر نووسراوە. باشە ئەمە یەکەم. دووهەم پیدنین خێمە بۆ منە بۆ ئەوی بتوانیت دقێکی سۆمەری بخێنیت و پێویستە 500 هێمە بزانیت چۆن ژاپۆنی و چینیەکان تا کۆریەکان تا ئێستاش ئەو هێمایانە بەکاری بە هەمان شێوە. واتە ئەمە بە زمانی مێخی تەنیا 500 هێمایان هەبووە؟ بەڵێ هەنێجار زیاتریش بە بەڕاستی بە زوردە وردە کەم کراوەتەوە بەڵام بە شێوەیەکی گشتی 350 هێمای مێخی بێ بزانی تا بتوانی نووسینە مێخەکان بخوێنیتەوە. ئێمە خۆشبەختانە ناتوان تەمەن هیچ کەسێک لە دنیایە هەموو ئەوەی پرۆفیسۆری باری خەتی مێخین کەسیانی دیعایەوە ناکەن بڵێن وەڵامە ئاوا یەکسەری خوێنینەوە. باشە هەرچەند ێنی خۆشبەختانە ئێمە ئەمساڵ کاتێک کە دەقێکی مێخیمان دۆزیەوە ڤیدۆشمان هەیە کاری یەکسەر لێی خوێنومانەتەوە بڵێن هەمووی نابێ گومان بەس هەر چەندی ڕیەکە میزانیمانە ناوی کەی تایە ئەو شتانێتە ئەو ئاسانە بەڕاستی جا ئەم زمانە دێرینانەی کوردستان کە بەو خەتانە نووسراون بەداخەوە بەشێک لە زمانە دێرینەکانی کوردستانیش بە خەتە مێخەکان نەنووسرا ئێستا تا ئێستا بۆ نای کۆنترین گەلی دێرین کە هاوسەردەمی سۆمەریەکان بۆ بە وەزۆر کاتی لە شەڕابوون گوتی لولوبیەکان بوون کە لە ناوچەی سینەمانی گەرمیانە بوون ئەمانە تا ئێستا بە زمانی خۆیان دەقێک نەدۆزراوەتەوە سێرەکەیت ئەکەدیان بەکارهێناوە. تەمەن هیچ دقێکی سۆمەری لە کوردستانە نەدۆزراتەوە. هیچ نووسینێکی سۆمەری لە کوردستانە نەدۆزراتەوە. ئێستا ئەو کەسانی کە دیعایەواکەن زمانی سۆمەری پەیوەندی بە کوردیەوانە بەڕاستی دیعایەکی زۆر گەورەیە و لە هەمان کاتی شا لەبەرەوەی زمانی سۆمەریەکێک کە لە دێرێترین زمانەکان کە پێی نووسراوە زۆر وشە نەک بۆ کوردی بۆ عەرەبیش گواستراوەتەوە بۆ زمانە جیهانەکانیش گواستراوەتەوە. ئەمە پەیوەندی بەەوە نییە کە این بەدەسا بۆ منە کاتێکە سۆمەریەکان بۆ منە مانگەکانیان نانا ئەمانی تەمووز تاساش بەکاردێ مانگی تەمووز ناوی خواوەندی گژوجا بوو بۆچی گژوجا لە مانگی تەمووزە بە تەواتی ئەمرێ ئەوان داستانێکیان بۆ ئەوە هەیە کە لەو کاتە خواوەندی تەمووز دەچێتەوە جیهانی مردووەکان شەش مانگ زینگوە شەش مانگ مردووە ئەجا بۆی ئەم شتانە ماوەتەوە بەڵام مانای ئەوە نیە کە چونکە پێ کاتی ڕستەی سۆمەری زمانی سۆمەری لەگە کوردیان زۆر زۆر جیاوازە بۆیە مەقسەد بۆی بگەڕێ لە تێگوشە لە کوردی بچێ بەراوردیکەی ڕاستیەوە ینی دیعایەکی زۆر زۆر گەورەیە وەکو سپۆڕی مێخی ینی بێگومان پێمان خۆشە زۆر وشە ماوەتەوە زۆر وشەی سامن لەو کتێبەی خۆمە زۆر وشەم بەراورد کردوون کە ماونەتەوە بە میرات یان ناوی شوێنەکان ئێسابان منە شاخی هەندرێن بەرامبەر ڕاندوز ئەمە 3000 ساڵەوە پێش بە هەمان شێوە ناویەوە شاری هەولێر کە ئێستا ئەکۆن پێویترا ئوربیلیۆم هەر ڕاستەوخۆ گۆڕانی ناوەکەیە بۆچی چونکە هەموو پیتە بزیۆنەکان لە زمانە دێرینەکان ئەبنە ها بە توێژینەوەیکی ورد لە بەرجیکە لە زانکۆی خوێن بڵاو کرێتەوە کە چۆن ئەمە ڕێسای خۆی هەیە بەڕاستی یان ئەوەنیە تو بڵێن یەکسەرینە ناوی شار ڕووبارەکان شاخەکان ئەمانە بەشیشی ماونەتەوە بەڵام ئەوە نیە وەڵا بڵێن ئێمە ینی بەڵێ زۆر وشەیە سا وشەی تەنوور هەتا وشەی فڕن وشەی مەخسەسانە ناوچەی ڕاندز و هەولێر و بەشێک لە کوردستانە هەتا لە سلێمانیش هەزۆر جار بە شمشێر ئەوترێ شیر یا ئاڵە شیر و تیر لە یەکەسوون ئەم وشەی شیرە سەرکێ لە زمانی خۆری ئۆرارتیان ماوەتەوە بەڵام ئەمە مانای ئەوە نیە کە ئەوانە زمانی کوردی بن زمانی باپیرانی خەڵکی کوردستان بوو زمانی باپیرانی خەڵکی کوردستان بوو. جەم مادەم باسی باپیرانی کوردستانت کرد با بین سەر توێژینەوەکەی بەڕێزت کە توێژینەوەکە ناوی ئابووری وڵاتی زامە لەژێر ڕۆشنایی دقە مێخیەکاندا
باسی اوت کرد ولم توی جنوای امنا و شیک استاس سلیمانی و دورو برکه لسر دروس کراوه 3000 سال بل لسل روی آبوریو امانه چون بوا و هر و هر ربطی شد کردو تو با آشور یکن هر پما به نورو که کتبه که برستو وای دکتور بله. اگر باسی که توی جنوای کما بکنیم توی جنوای چی ما مدره که بد لسر به تایبت آبوری امنا و چایا بله بگمان همو کات آبوری تاساشی لسر به حکاری زربی کش و شرکانی دنیا یعنی زور در بان شرکی نتوی شرکی عینی که رو عدد حکارک عبوریه تنانت پیگ دادانی دو مذهبیش حکارک اوی که چند لعنی که ترک او دو مذهب عینیان او دو رباز عینیان با شر دعوا و سودی عبوریان هبید دو جمعه کنی دیرو بریان یا دور تریان زمال کنی شهر وابون استا شهر وابون بای عشور یکم بناوی سیاست و عینا کمال شر را گیند بلان پیوستی عبوریان هبو لسالی 883 پیش زینه عشور ناصر پال پاشای که عشوری به هز بو که تیهات سر تخت بریار یا پای تختی که کنی خوان که 500 سالک 400 سالک لو پیش پاشا شالمانیسا درستی کرد و ولامیتر به جیه حال درابو با ویرانه دوباره نوجانی بکاته و همو شورا در وازکانی و هر وحا کشکی نیلی درست بکاته و کشک کانکان تازه بکاته و شهر که نیو درست بکات طبعا با اما حوله که زوری علا زور شوینه و حتی از سره نوسی بو با اونه پرزگاری عرب خاشاری کرکوک کی خلق نیره به بگاری ولاتی زمان که خلق نیرن ولاتی زمان عصر سلیمانی دورو بری که خلق نیرن و چند خلق نیرن بوی به بیگاری ایش بکن بیگاری بگمان و احتر به بلاش ایش بکید خلقیش کشتوکالی هبو بازرگانی هبو عودیری هبو اگر او بکا جانی خوی تیگه سو جانی کسو کارکی بوی میرکانی ولاتی زمان را پرین جا با عشو ناسطال بحث که لدقه میخیکانی اللیت که او هوا عالم بیست لشاری نمرود تعارم نکرد لشکرم که بیت تو اسب عربانم تاودا او لشکری رو برده سابو هاتم بانی شما دام کن که اگمه لارو باریزی پرریم و بینیم طبعا به عشوری ناوکه هم نسی و لعنه ناوکه زیاده از بیه خوی بند نسی نیمه خی که خیلی پیوتر زالگ ایش کر بزمان به عشوری نه نو نور عدد الله نور عددی پاشای عشوری ولاتی زمان همو لولوبیکانی هم دابود جیمن دربندکان شوره کرده بود به هزی خواهم متمنه که با من شرم کل لگالی آن علیه و رویشتم پل عمارم من باشه و ایتر انزا بحث که چون بعضو سرانه ایلی سندون لهند یک شهر اونه خلق کشتو و خیانتا قلفه اسپکانی هاتو و لهند یک شوینا بحثی زنده و چال کرن و سوتندینی کروکتا گنزکانی شهر کانکات ایتر هرشی که زود رندانه بو حتی بحثی ها که هنی سربازی هر به زنگویی خصوط بین شورا کانو یعنی دیواری به سرا کردون اما عشوری کنه عشوری کنه ایتر امنا چند خصوط نشاندانی شکل خویم بو امنا چند خصوط به دستی خویم که خصوط به دستی خویم بعضو سرانه هستن و ایتر بعضو سرانه کن زور او زور مون بو امنا کنزا ایتر هنه که با قالب و هنده که با منزال و تشت و آنه تانه من همی چند رهنه تا احسن احسن که زور گرنگ با دولتی عشوری بو چی بهز بو چون کلم که تا امروف تو انی بگه بایی که کوری که زوزا بهز درست که 1500 پلی سلیزی برز به توا بتوانی احسن کنه تو او که تا شمشیر که احسن که تا نگل شمشیر بده سی که برانز شرکه بگو من شمشیر برانزه که اکثر اشکه یا مسکه اکثر انوشتی تا و کو تکنولوژی اکثر بعضی بوی اوان توانی هم پیش کنه اسب عربانه کنه ویل کنه خیرات رسوره و بهستر و بشاخه سرکه میکل هوکاری سرکه کنه ایتر آن که هاتون بعضوس امنا چند خصه به دستی خواهن پرزگاری که خواهن با دانه انجا نمکانی تردین نمه کرگیارین لم نمانه زور ورده کاریجیان و بازرگانی بس کرا بانمونه کنترین کاروان سرا لهمو راشالات کل دقیقان بس کرا به کاروان سرا کنی نوچه نیان کرکوک و چمچمال و اغزالر با نوچه سلیمانی شارباجر پینجوان که من زی کهشش هاو کاروان سران لدقم یخی کانا بس کراون و مسافه هنی کن چند چوی ان سخته چوی ان پیویسته از پو معینی به هزی با با کار به هندره و لهمه کاتیشا پاستا چی ها بولو بینه انجا هندی اک جاریش بیاگو من خلقه که اما زور گرنگه لکردوسانه که روی یاد چه تگری و شارش یاری تکل کراو اما زور گرنگه بیزانین بانو من اصلا لرشیف عثمانی هنه هازی نوچه چمچمال کرکوک
بچه تنهاین هاتو بالام له همان کات همان شورج یاریشان تکل اویش کردو و به وجه بزنی چتگری لکونه و کوپیشو ایش هینا پیشه کی رزمندانه و اعزان لیلان دراوی یعنی اونی به بالام اما با کدس خوی سیری کردو و زدی یعنی پیاری ببیری وستو بله جابو امانه حتی واسی چکه علی حلواچی پاشا اشوریان رود کردو یعنی هم مشتکان یعنی استن اتیزو دقی خوشی تی اوراسی حتی هنیک چتل چو هاتون لناوچی پش در راندز و هاتون لگم ستانه او درمانه دیار زو گرنگ بو بو هزی اشوری کان او نینر کان او نامه ور کان او انا رود کرتو اسپکان یعنی استن یعنی کرن اما سیری کی دوحتریش هاز کوردی کان لزمان عثمانی ایکن لناوچا بو درمانه کان کوردستان هنی هازی کوردی حتی 60 سالم پیش هنی هازی کوردی خو ان هاتون چن کردو اشگریان دانا اشگریان دانا لبری او پاران ورگرتوا مقصد بشه لبر هم بله پاسانیان ورگرت یعنی پاسانیان کرو اگر اشگر نبود ستیلیه بو همش تکیه بود ایتر بو یعنی زود در کتی بسید ستگری هنک حوز لعرشی فکانی دولت فکانی شکره اما پیندی بو یعنی شارجی یا رکو ستگری کنه اتوانی لیه درکت دکتور دوات پرسیاری خوم لبرس تکم بپیو تکانی برزت زور رون کرنوی جواند یا درباری کتی بکا مادم او همو دقه جوانا نارو کی زور جوان درباری او سردمی را بردو کرابت باشی باسی پاشا کان کراو باسی کومل یک دقه جوان جوان کراو تل کی شی وینکان به کوا لدو تو کتاب کا خراو ترو اما تا چند بو خوینری ام سردمی استا گرینگا بزانن سردمان را بردو چون بری کراو چون او پاشا انا او سردمان کاریان لسرکردو کومل رونکنوی زور جوان دیا پیتوایا خصنا روی ياخد ام بابتيك لنيو ام كتابه اخرى وترو بخريت بردي دي خوينران سودي كي يكجار باش يبيت بتابيت بو كساني كا تويجنيو كي زور باش اكن كساني بسبورن خنكراني خوشويسي ام سردمي اسا تاچن دبيت واي سودمند ابن لي بله بگوان برنامه من هی وی بیاریم با زمانی کردی و خوشحالی و شاله دهت یکی نزیکه و حتی با زمانه کنی دارو بریش چون که ما براسی باز لکه کارلیکی کلتوری کات یعنی جاز لشار و شور چون لو بینه تا اساسی لسر به کارلیکی کلتوری بر دوام چون که اما یعنی هولا بیر کرانه و هبه براستی خاله چیزو گرنگ من لکوتایی کانی لکوتا لپرکانه نوسی ما اما لم ناوچه کردوسانه و ناوچه زاگروسا نلسده حوتی زاینی نل حوی زاینی نل صد سالم و پیشی شاهنده وردکاری جیانی راجانه و شهرستانی و کلتوری بردست معنی و گوی کمون لم کتبه لبر روشنای او دقا میخیشتانه اونده وردکاری جیانی راجانه و کلتور و شهرستانی خراوات رو بایا ارشیف یکی زو گوری خراوات خزمتی او کالیک کلتوری و شهرستانی رو بگمان هیچ تیجینه به کمو کرینی و کو باسم که من سودم لتیجینه خان کارکانم و اگر تو تیجرانی تری کرد حالاتی که من حاضیه که نایم هی ناو که خوی خلقی لادیه کشنی سپان خزمتکاری یک اگلم نمالکانی لادیه کانه نایم هی ناو لتیجینه و کانه باسی چون که وسر چاوی با من زنیاری که پیوتو متو تی ام پیکره الو شونه دوز رای او سالا یا سامن هنا متمالی خون و کو پایگ با کرمینا در یه ناو هنا تی پشکش بشه نواری کردو من او راجه لیمون که دام علی کردو یعنی اما با من او مهم حاضیه کنای حاضی موسای هرکیه لدی مزی سر و کابرای که دل سازی میوشی کردوسانه خنواری شی نبو بلان با من سرچاوه که وکو شان مشان اکتیبی که بیانی یا کردی با کرمینا بای براسی همو تجربه و تازه ها بیه که بیر کهتا و لانه خنکارگانی خوشتی براس کنه و کمی خوش بختانشتی هم براس کرومتا و با کارش میانه آتا تجربه چی کرد که چند سال اگر بانو مامسام امین زکی بیا توفیق و حبیب که بروانه مشان نبو بلام او نکتی بی جوانو به ناغی هم نسی و به کاری بینه تو با ایمه خوشبختانش یعنی هر اون اکتی بی کردی تیجینوی کردیش اگر چند لفرای کش بیا زور من هن چند این گوور و اکتی بلا کرام من هن با همو تیجینوی بیا تازای هن هبی با اوی که بتوانی تیجینوی که جوان پیش کش که و بگو منی هیچ تیبه کم و کرویمیه اوی امتا ها من نکرو خلکی دو امتا ها یکن دستان بسکنه خوش بردامیت بلش زاخیل زور زور سپاس با دکتور دلشاد زمان برسان پسپوری بواری شنوار کمال گرانکرنوی جوانت به امو با بینرانی خوشیز بخشی دستکان خوش بید خوشیستان لگل تانا بردوام ابین اچین لای راپورتیک لدهوک پرزگه این یکان نوجان دکریتو ببزانین به چه شوازیک او پرزگه هنه نوجان کراتو اچین لای راپورتکو کمالک زنیاری ورگرین فرم
اما دیمانی پرزگی چی دیرینه لپرزگی دهوک کمی جوکی با چندین سده پیجستاد دگره توا سپاران لنوچه چی کرنشین عراق سرقالی گرانکارین و هول دادن میجوی شوینه که بپرزن بانی و دیواری توی همی دیب هنه درست کرن و وکی جاران و حتی پر جانه کنیشت جدیتا چه کرن و افکانیال پشمجی های او جدیتا درست کرن یعنی بشوازه که درست به همی طلبت مندیت خو حتی دهتا آماده کرن بوری گشتیارا جی کودبار دهنه درست کردن، تابلت شلو وکنه دهنه درست کردن، بروشر دهنه درست کردن، حتی کلو انجام بشین، سود الوی جهوال بگیرید. پرزگی حزقیل، سردمانک شوینی پرستنو برای وچونی رکار اینکان بو زیاده لحوصه سال پیجستا بنیاد نداوه. چونکه الوی جهی دا، جهی که نیزیک، اوه کنیشتا و کنگ بینن، مسافه 30 متره که دیجی، پرزگی هن میترایی و زرادشتی هنه، هر واساجی نزدیک 150 متر کوه وتر مزگفتو کنیسه جیا مسیحیان دیوارت وانه جی پیک ونه آنکه بشین بجنه هر پنج آینت کون جهی که کم دا هبون آن هبی دوی اوی با ماوی که زور جهی هلدره پرزگه که روبروی مترسی دارمان با توا که اما جوای کردو کارکانی نوجان کردنو که زار گرنگ بن با چند تیمی چی بیانیم نو خویی I think a very important part of our presence here پیم و ایلو کاتوی ایمه لیرین گرنگ ترین بش لوا دایا که هاو کار بین لگل کمپانیا نو خویی کانو لگل او کسانی که لیره کردکن با نمونه ام کمالا پیاوی لیرن اما فیری کار کردن یاندکین و فیری اوی اندکین که چون بردکان بکار بهنن امش کارکی تواو جیوازه کاتی خانوی که نوی دروز دکید او تواو جیاوازا لوی که خانوی که دیرین و میجوی نویجان دکید توا بایی لراستی دا فیان دکین چون بردکا کرب کن و بیبرن It's different than you repair old one so we teach them how to cut the stone this stone masonry you know actually پرزگکل لرگی بخشینی کوا ببهای 500 هزار دولار که للاین کنسولخانه امریکا لشاری هولیر دابین کراوا نوجن دکریتو و لا لناوچون دی پاریزن.